بەرزان لەم وانەیەدا باسی ئەوە دەکەین کۆدەکانی جاڤا چۆن لە زمانی مرۆڤەوە دەگۆڕێت بۆ زمانی کۆمپیوتەر، واتە چۆن ڕەن ئەبێت. ئێمە باسی ئەوەمان کرد لە ڕێگەی کۆنتڕۆلیەکەوە کۆمپایل دەکەین، لە ڕێگەی کۆنتڕۆل دووە ڕەنی دەکەین، بەڵام ئەم عەمەلیە بە عەمەلی چۆن ئەبێت؟ بەرێزان ئەمەی کە لەم وێنەیەدا ئایبینین شێوازی کۆمپایل ئان ڕەن جاڤا کۆدە، واتە چۆن کۆدەکان دەگۆڕێت بۆ زمانی جاڤا و کۆمپیوتەر لێی ئەگات. سەرەتا خۆشەویستان، بۆ نمونە ئێمە فایلێک مانەی ئەم فایلە ناوێک مالێناوە ناوی تێست دۆت جاڤایە. ئەم فایلە وتمان ئارەزوی خۆتە هەچ ناوێکی لێێنی، بەڵام ئێمە ناوێکمان وەکو نمونە وەرگرتووە. بۆ نمونە فایلێکمی جاڤا مانەیە کە کۆدی جاڤای تایە ناوی تێست دۆت جاڤایە. ئەم تێستۆ جاڤا پێی ئەوترێتی جاڤا کۆد، چونکە وتمان وەکو وتمان پاشگری دۆت جاڤا بریتیە لە کۆدەکەی خۆمان. کاتێک کە تۆ کۆمپایلەرێکی واتە کاتێک کۆنتڕۆڵ یەکەکەی، وتمان کۆمپایلەری جاڤا چییە، جێیدی کێیە، کاتێک کە کۆدەکە سەیڤ بکەیت و ئەینووسی، بۆ نمونە ئێستا کۆدەکە لە ناو تێست دۆت جاڤایە، کاتێک کە کۆمپایلەری ئەکەی وتمان ئەگەر ئیرەرت هەبوو لیست ئۆف ئیرەر ئیرەرەکانت نیشان ئەدات، بەڵام ئەگەر ئیرەرت نەبوو ڕاستەوخۆ چی دروست ئەبێت، فایلێک دروست ئەبێت بە ناوی هەمان ناوی فایلەکەی پێشوو هەیە، واتە هەمان ناوی تێست دۆت جاڤایە، بەڵام پاشگرەکەی جیاوازە بە ناوی دۆت کلاس کە پێی ئەوترێت چی بایت کۆد، کە واتە کاتێک کە تۆ فایلەکە سەیڤەکەی، بۆ نمونە ئەمە ناوی تێست دۆت جاڤایە، پێی ئەوترێت جاڤا کۆد، چونکە کۆدەکانی جاڤای تایە کە کۆمپایلەری ئەکەی ئەگەر ئیرەرت هەبوو نیشانی ئەدا، ئەگەر ئیرەرت نەبوو ئەوە فایلێکی تر دروست دەبێت بە هەمان ناو، بەڵام پاشگرەکەی جیاوازە پێی ئەوترێت چی دۆت کلاس کە پێی ئەوترێت بایت کۆد، واتە ئەگەر ئیرەرت هەبێت نیشانی نادا، دروست نابێت، بەڵام ئەگەر ئیرەرت هەبوو ئەوە ئەگەر ئیرەرت هەبوو ئەوە نیشانی نادا، بەڵام ئەگەر ئیرەرت نەبوو ئەوە ڕاستەوخۆ ئەم فایلە دروست دەبێت. وە لە کاتی کردنەوەش وەکو باسم کرد نابێت تۆ فایلی دۆت کلاس بکەیتەوە، چونکە بایت کۆدی تایە و لێی تێناگەیت. پاشان ئەم بایت کۆدە خۆشەویستان لە ڕێگەی سۆفتوێری گیترەوە کە پێویستێت JVM، واتە کورتکراوەیەکی جاڤا ڤیرچوەڵ مەشین، واتە سۆفتوێرێکی خەیاڵیە لە جاڤادا، هەڵەسێ بە گۆڕینی چی بایت کۆد، واتە تێست دۆت کلاس، ئەو فایلەی کە دۆت کلاسە پاشگرەکەی ئەیگۆڕێت بۆ چی؟ بۆ مەشین کۆد. مەشین کۆد چییە؟ بریتیە لەو کۆدەی کە کۆمپیوتەر لێی تێگات، کۆمپیوتەرش لە سفر و یەک تێگات. پاش کەواتە ئەمە چییە خۆشەویستان؟ شێوازی گۆڕینی چییە کۆدەکانی جاڤایە لە زمانی مرۆڤەوە بۆچێ؟ بۆ زمانی کۆمپیوتەر، کە بەم چەند مەرحەلەیەدا تێپەڕ ئەبێت.